اندام پارلمان و پرستی متمانه هبید باوری استا دوخینه و هولی کوبونوی پارلمان لدو خیگدای آسان یا بتوانید پروژه کی بچوکیشته پرینید بجوریک مزایده سیاسی و کشا سیاسی کان رگرن لوی پارلمان دست با پروژه کی گوری وک دستور بباد سکرتیری پارلمانی کردستان جخ دکاتوا همو هولیکان با اوی لمخولای لیجنه نوسینەوەی دستور پیک بین ریتو کار لسر نوسینەوەی مادکانی دستور بکاتو دشلید دبی لدروی پارلمانیش آمده کاری با بکرید و به دستوریش زربای کشکن چهار سر دکرین. متصور دکن که و پیش توابونی لام خلی پارلمانی کردستان بتوانین ام رای کارن بگرین بر که و کارا کردن وی نوسین وی دستور پیش اوی کوتای خلی پنجمی پارلمانی کردستان اویش پیوستی با کودنگی هست که پروژه کی نشتمانیه پروژه که پیوستی با سرزم خلچی کردستان با توابی پیکات کانوا و پروژه که لکاتی پیشکش کردنی رابطون حزب لعین سیاسی کانی کردستان لوانه همو بودشون کان کودنگی لسر نبیتن به شکل بودسونه کن زیاوازی هبیتن بای اما با که کردنوی ام بودسونه نه لجر چطریک ده که ها دست پیه کردنوی نوسینەوەی دستور ده پیوستمان با لدروی پرلمانی کردستان با کوبنوی یکی لعین سیاسی کانی کردستانه تا که بتوانین که ها همو حزب لعین سیاسی کانی کردستان و طواوی خلچی کردستان پیش جیری دستوری کردستان بکن خواستی فراکسیونی پارتی دیموکراتی کردستان و حزبکشی آیا لمخولی پارلمان رمی کردستان و تخوانی دستور و لپارلمان و لدروی پارلمانی کردستانیش کاری با دکرید. لیجنه کی تابتیش با مبسته پیک هنوا. گوتبیجی فراکسیونی پارتی داله هندگ لین رگرن با وی پارلمان دست با پروژه گوره بباتو دشلید اولویتی فراکسیونکه نوسینەوەی دستور لمخولا. ئێما دەمانەوێت کە دەستوور بێتە پەرلەمان و چەندی پەلە بکرێت لەم بابەتە هێشتا درەنگە حەق نییە پەرلەمان بە هەندێک بابەتی لابەلاو لاوەکیەوە سەرقاڵ بکرێت و دەبێت لایەنەکان و بەشێک لە لایەنەکانی ناو پەرلەمان ئەبینین کە بە هەندێک کاری بچووکەوە ئەم مؤسسە گەورەیان سەرقاڵ کردووە و مەشغوڵیان کردووە بێنە پێشەوە هەمومان نیشتیمانیانە کار لەسەر ئەم پرسە گەورانە بکەین دەستوور بەر لەوەی کە پەرلەمان کاری لەسەر بکات ئەمە زەمینەسازیەکی باشی ئەوێت چونکە پەیوەندی بە هەموو تاکێکی ئەم وڵاتەوە هەیە هەموو پێکهاتەیەکی جیاواز هەموو ئاینێکی جیاواز هەموو نەتەوەیەکی جیاواز ئەبێ خۆیان لەم دەستورەدا ببێننەوە و ئەبێت بەر لەوەی کە تۆ دەستورەکە بهێنیتە پەرلەمان ناکۆکیەکان ئەگەر سفریش نەکەیتەوە کاڵیان بکەیتەوە وی کە کۆدەنگیەکی نیشتیمانی لەسەری هەبێت بۆیە ئەم کۆدەنگیە نیشتیمانیە پارتی کاری لەسەری کردووە بەڵام دەبێت لایەنەکانی دیکەش لەگەڵ ئێمە هاوکار بن بۆ نوسینەوەی دەستوور دەبێت دۆخی سیاسی وێوەر بکرێتەوە و ئامادەسازی لەدەرەوەی پەرلەمان بۆ بکرێت کە کارگیری لەناو هۆڵی پەرلەمانیش هەبێت هەموو هەوڵەکان بۆ ئەوەیە لەمخولەی پەرلەمان هەرێمی کوردستان ببێتە خاوەنی دەستوور بەڵام مزایدەی سیاسی بەشێک لە لایەنە سیاسیەکان وای کردووە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان بە شێوەیەکی دروست بەڕێوە نەچن وەشمان ساتق کوردستان 24 هەولێر